پرۆژەیەکمان دروست کردو. ئەم پرۆژەی ئێمە radar robotic vehicle ە، سیستەمێکی ئۆتۆمبیلی ڕۆبۆتی ڕادارە. سیستەمەکەمان خۆکارانە، ڕۆبۆتیانە کار دەکات و ڕادارێکمان بۆ داناوە. ئەم ڕادارە وا لە ئۆتۆمبیلەکەمان دەکات هەر بەربەستێک یان هەر object ێک کە بێتە بەردەم ئۆتۆمبیلەکەمان بیناسێتەوە، بەرهەڵستی بکات. اینجا بە ئەم لاولایدا دەسوڕێت، کام لای پێگونجاو و شیاو و بۆ ڕۆشن بەم لایەدا دەڕوات. هەروەکو وتمان ئۆتۆمبیلەکەمان ڕادارێکی هەیە. ئەم ڕادارە هەر بەرهەڵستێک ببینێ دەگەڕێتەوە و لایە گونجاوەکە هەڵدەبژێرێ بۆ ڕۆیشتن. دەستی من وەکو بەربەستێک دەبینێت و دەگەڕێتەوە و لایەکی گونجاوتر دەبینێتەوە. ئەمەش یەکێکە لە پرۆژەکانی ترمان کە دروستکردنی کاژمێرێکی زیرەکە، باشە، لە ڕێگای ESP ەوە و هەروەها دانانی ئەنتێنەیە. ئەمە بۆچی بەکاردێ؟ ئەمە بۆ لەم سەردەمەدا بۆ lab ەکانی پەیمانگا و زانکۆکان بەکاردێ. ئەمە بۆ ئەوە بەکاردێ، بۆ نمونە بۆ قەتعکردنی وایفای بەکاردێ، WiFi router. بۆ نمونە لە lab ێکی کۆمپیوتەریدا لە ڕێگەی ئەم کاتژمێرە دەتوانین هەموو WiFi router ەکان قەتع بکەین، دەتوانین وای لێ بکەین megapixel ەکانی دابەزێنین. تەنیا لە ڕێگەی ئەم کاتژمێرە هەموو ئیشەکانی دەتوانین پێ بکەین. و هەروەها دانانی ئەنتێنا بۆ ئەمە زۆر زۆر گرینگە، چونکە ئەگەر بۆ نمونە لە مۆبایل وایفای بکەیتەوە لەوانەیە سێ بۆ چوار وایفایەک بدات، باشە، بەڵام لە ڕێگەی ئەم ئەنتێنایەوە لەوانەیە 20 وایفای بدات، 20 وایفای جۆراوجۆر. بە ئێمە بە دڵی خۆمان کام وایفایەمان بوێت دەتوانین هێرش بکەینە سەرێ و یاخود megapixel ی ئینتەرنێتەکەی دابەزێنین. پەیمانگای تەکنیکی و پیشەیی ڕاپەڕین، ئامادەکردنی نەوەیەکی پیشەگەر بۆ بازاڕی کار.